كاري شهيداني لا قزاي چمچمالو ناحية تكي جباري بسر كردوا كالا شري دجبا تيرو شهيد بون لو بسر كردنو دا ملا بختيار ورأي سرخوشي كردن لخانواده شهيدان و قرباني داني شهيداني لا پيناو خاكي كردستان برز نرخاندو هاوكاد اندامكي فراكسوني سوز لا پرلماني كردستان اشكري كرد كياداش تكيان بو سروكاتي پرلمان برز كردو تو تا يكي نشتجيبون بو ورسي شهيدان دروس بكرت ملا بختیار لە پرسیاری دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کە سوکاری شەهیدانی شەڕی بەرگری کردن لە کوردستان و لە پەلامارەکانی داعش لا قەزای چەمچمال و ناحیەی تەچەی جەباری بەسەر کردەوە و لە نزیکەوە چاوی بە کە سوکاری شەهیدان کەوت لەو بەسەرکردنەوەیدا وێڕای ئاراستەکردنی پرسە و سەرخۆشی مەلا بەختیار ڕایگەیاند ئەگەر ئەو شەهیدانە نەبوونایە ئەوە ئێمە لەسەر ئەم خاکە نەدەماین وتیشی ئەوە جیانفیدایی پێشمەرگە و خوێنی شەهیدانە وای کرد ئەم نەتەوەیە ببوژێتەوە و بەسەر بەرزی لەسەر خاکی خۆی بمێنێتەوە ئەوەشی خستە ڕوو یەکێتی نیشتیمانی کوردستان حزبێکی بە وەفایە و هەرگیز خوێنی شەهیدانی لە یاد ناکات بێگومان سەردانی شەهید ئەرکمانە ئێمە و چەمچەماڵ یەکێکە لەو ناوچانەی کە هەم لە سەردەمی شۆڕشا ئەنفالێکی زۆر و لە ناو شۆڕش و لە سەنگەری خەبات و هەڵمەت و هەموو ئەو چێشمە کێشانەی بەسەر ملەتەکەمان و بەسەر یەکێتی هاتووە چەمچەماڵ یەکێکە لەو شارانەی کە قوربانیەکی زۆری داوە بەڕاستی عەشیرەتەکانی چەمچەماڵ خەڵکی چەمچەماڵ چین و توێژەکانی چەمچەماڵ خوێنەواری چەمچەماڵ تر لە شەهید پێشرەوەوە تا شەهیدەکانی تر کە شەهید پێشرەوە یەکێک لە خوێنەوارە دیارەکانی ئەم شارە بوو کادرێکی پێشکەوتووی ئێمە بوو یەکێتی نیشتیمانی کوردستان ئێستا کە هاتووین تەنها ئەوەندەی ئەرکێکی بچووکی سەرشانی خۆمان جێبەجێکەین هیچ هینێکی تیان نیە من ئەمەوێ لێرەوە بڵێم ماڵە شەهیدەکان هەمووی ئەتوانین شەهیدەکانی کە لەسەر دەستی داعش با بڵێن دەڕەندەترین دژمنی نوێی ئێمەیە ئەتوانین سەردانی ئەو شەهیدانە بکەین باقی شەهیدەکان ئەبێ لێمان قبوڵ بکەن کە ئەم شەهیدانە هێشتا خوێنیان وشک نەبووە بۆیە ئەبێ فریای ئەمان کەوین سەردانی ئەمان بکەین و سەردانی ئەمان سەردانی هەموو شەهیدەکانی دەڤەرەکەیە بەڕاستی و بەتایبەتی پێشمەرگە بریندارەکان دەبێت لێمان ببورن وە دڵنیاین ئێستا پێشمەرگە بریندارەکان ئەوانیش لە خۆیان ئەبورن و ئەگەر قسەشیان لەگەڵا بکەی ڕامان ئەسپێرن کە ئێمە سەردانی شەهیدەکان بکەین باشترە بۆیە من بەم قسانم تەنها ئەمەوێ داوای لێبوردن لە کەسوکاری هەموو شەهیدانی منتەقەکە بکەم و لە پێشمەرگە بریندارەکان بکەم و خەڵکی چەمچەماڵیش دڵنیا بکەم کە یەکێتی نیشتیمانی کوردستان حزبێکی بە وەفایە خوێنی ئەو شەهیدانەی بێگومان جگە لەوەی لە سەنگەرەکانە بە سەدقات تۆڵەیان کراوەتەوە دواییش بە ئازادی و بە ئاوادانیەکی زۆرتر بۆ ناوچەکە سوکناییە کە دەین بە خەڵکەکە هەرچی بکەی ناتوانیت خوێنی کەسێک بکڕیتەوە بەڵام کەسێک کە خۆی لە پێناوی وڵاتێک و شارێک بەختەکە دیارە حزبی دەسەڵاتدار یا حزبی خاوەن زووترین شەهیدی کوردستان ئەبێ پاداشتەکەی ئەوە بێ خزمەتێکی فراوانتر بکە و هیمەتێکی زیاتر بکە کە سوکاری شەهیدانی شانازی بە شەهیدەکانیانەوە دەکەن و سەربەرزن بەوەی لە پێناو خاکدا خوێنیان بەخشیوە یەکەم شەهیدەکەمان سەربەرزین پێوەی لە خاکی کوردستانە شانازی پێواکەین نام بلە بەختێر زۆر زۆر پێخۆشحاڵی ناتەوە بۆ ماڵمان و سەردانمانی کردووە و زۆر زۆر سەربەرزین پێوەی من وەکو کوڕی شەهید ئومێد کە لە جەلولە شەهید بوو نەقی ئومێد شانازیەکەم بە شەهید بوونی باوکمەوە داواکارم لە حکومەتی هەرێم بەس جەنازەکانمان بۆ بدۆزێتەوە بە زووترین کات ئەندامێکی فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستانیش دەڵێت یاداشتێکم ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان کردووە تاوەکو لە ڕێگەی حکومەتەوە یەکەی نیشتەجێبوون بۆ وارسی شەهیدانی دەستی داعش دروست بکرێت لەم سنوری ئێمە زیاتر لە 20 شەهیدی قارەمان خوێنی خۆیان بەخشی بە کوردستان بە پاراستنی ئەم ئەزموونە و لێرەوە ئێمە سوپاسی قۆڕاگری کە سوکارەکانیان ئەکەین زۆر سوپاسی بەڕێز کاک مەلا بەختیار ئەکەین کە ئەمڕۆ ئەم دەفەری ئێمەی لەبیر نەکرد و ئێمەش وەکو پەرلەمان پرۆژە یاسایەکمان تەقدیمی پەرلەمان کردووە چەند ئەندام پەرلەمانێک بۆ ئەوەی کە ئێرە گەرمیان بەگشتی وەکو پایتەختی شەهیدان و چەمچەماڵی شۆک و ناوەندی ئەو پایتەختە بناسرێت و لێرەوە ئێمە هەم دیسانەوە من یاداشتێکم ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان کرد بۆ ئەوەی لە ڕێگەی حکومەتەوە بتوانین خانوو بۆ هەموو وارسی ئەم شەهیدانە دابین بکەین شەهیدانی دەستی تیرۆریستانی داعش هەر کاتێک کوردستان ڕوبەڕووی مەترسی ببێتەوە
هزکانی پیشمرگا خونویستانه برانبر دجمنان دوستنو بخوین پارزگاری لخلق و خاچی کردستان دکن بو اوی زاره چی دیکا نتوکان نتو سندریتو دوباره انفالو چمیا باران نکرینو هلکود عزیز کنالی آسمانی کرکوک قضای چمچمال ناوندی چاپمنی و راگندنی یکینکانی پارستنی گل آماری